دوای 27 سال حکمرانی پارتی و یەکێتی لە هەرێمی کوردستان بەهۆی گەندەڵی و خراپیدارەدانی هەرێم ئێستا هاوڵاتیان لە خزمەتگوزاری سەرەتایی بێبەشن. هاوڵاتیانی سۆران ئێستا بە دەرفەت دەزانن تۆڵەی خۆیان لە دەستەڵات بکەنەوە. ئێمە وەک هاوڵاتیانی دەڤەری سۆران و قەزاوناحیەکانی دەوروبەری دەنگ بە لیستی 194 کۆمەڵی ئیسلامی کوردستان و کاندیدا دەنگ بەرز و زوڵاڵەکانی دەدەین. ئێمە هەر بۆیە دەنگ بەو لیستە ئەدەین چونکە ئەبینین کە لە 27 ساڵی حکومڕانی کوردی ڕابردوو ئەو دوو حیزبە دەستەڵات دارووزەلهێزانە نەیانتوانیە خزمەتێکی ئەوتۆ بە چینەکانی خەڵکی کوردستان بکەن. بزانین خزمەتیان بە کامە چینی ئەو کوردستانی کردیە. هەر چین و توێژێک لێی ئەپرسی گلەیی هەیە، هەر چین و توێژێک لێی ئەپرسی ناڕازیە لەوەی کە خزمەت نەکرایە. دەسەڵاتدارانی ئەم هەرێمە کە پارتی و یەکێتی حکمی ئەو کوردستانیان کردووە کە بە 27 ساڵ نەیانتوانی بێ ژیانێکی شایستە و ژیانێکی خۆشگوزەران بۆ هاوڵاتیانی خۆیان دابین بکەن، ئایا تۆ چاوەڕوانی چی ئەکەی لەم دەسەڵاتە؟ تا کەی دەتەوێت بیکەی بە 40 ساڵ؟ بە 40 ساڵ دەتوانن کە بە 27 ساڵ نەیانتوانی چۆن بە 40 ساڵ دەتوانن؟ لە هەرێمی کوردستان دیارە ماوەی 27 ساڵە دوو حزبی دەسەڵاتدار حکومڕانی ئەم وڵاتە دەکەن، نەیانتوانیەوە هیچ خۆشگوزەرانیەک بۆ خەڵکی کوردستان فراهەم بکەن. هیوادارم لێرەوە داوا لە خەڵکی کوردستان ئەکەم دەنگی خۆیان بدەن بە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان. ئەو ڕۆژی ئەوەیە دەنگ بدەین بە کۆمەڵی ئیسلامی بۆ ئەوەی سەرکەوتن بەدەست بینیت و پشتگیری بکەین، و پشتگیریش بۆ ئەوەی ئەکرێ بەڕاستی هەر کەس نەوەک بەس بە قسە دەبێت بە حەمەل و بە کردار بیسەلمێنین. و کۆمەڵی ئیسلامی کوردستان ئەو هێزە سیاسیە لە هەرێمی کوردستان بەردەوام لە بەرەیگەل بووە و ئێش و ئازاری هاوڵاتیانی بەهی خۆی زانیوە و بەردەوام لە پێناو خۆشگوزەرانی هاوڵاتیان و یاسا سەروەربوون قوربانی بەخۆی داوە و بەردەوام نەخێری بەڕووی زوڵم و ستەمکاری حکومڕانی 27 ساڵەی دوو حیزبی بنەماڵەییدا بەرز کردۆتەوە. هەموو ئەو هەڵوێستە جوانانەش وای کردووە هاوڵاتیانی سۆران متمانە و دەنگی خۆیان بە کۆمەڵ بدەن. کۆمەڵی ئیسلامی کوردستان کوتاک حیزبێک لە بەرگەل داماوەتەوە، هەرگیز قۆڵ نەداوە لە بەدەستهێنانی مافەڕەوەکانی گەلی کوردستان. بۆیە داوا لە هاوڵاتانی بەڕێز دەکەین کە دەنگ بدەن بە لیستی 194 کۆمەڵی ئیسلامی کوردستان، چونکە تاکە حیزبە کە بتوانێت لە پەرلەمانی کوردستاندا داوای مافەڕەوەکانتان بکات، تاکۆکی لە مافەکانتان بکات. بەس لەگە خەڵک پشتگیری کۆمەڵی ئیسلامی بکا، بەڕاست کۆمەڵی ئیسلامیش زیاتر ئەتوانی ئیش بکا لە ئەو خەڵکەی، یعنی زیاتر ئەتوانی دەستی ئەو خەڵکەی بگری کە خەڵک بێئەمەلە لە ماریدا ئانی شێری وەڵا فەرقی نییە بچینە دەنگدان و نەچینە دەنگدان. ئایا کووە چیە کە خەڵک دەنگ بدا و دەنگ نەدات؟ کۆمەڵی ئیسلامی لە ڕابردوو و لە داهاتووش دڵنیام کە شوێن کاری زۆر باشی کردووە کە جێگای ئەوە بووە کە من بتوانم دەنگی خۆمی پێ بدەم و دڵنیام کە کۆمەڵی ئیسلامی سەرکەوتووە بێ. بۆ گەرانەوەی حکمی هاوڵاتی و دەربازبوون لە حکمی حیزبی و بنەماڵەیی، پێویستە هاوڵاتیانی هەرێمی کوردستان بە گەرم و گورگێوە ڕۆژی سینۆ بچنە سەر سندووقەکانی دەنگدان و ئەو حیزبانە سزا بدەن کە بوونەتە هۆی لە دەستدانی نیوەی خاچی هەرێم و کەمکردنەوەی مووچەی هاوڵاتیان. ئازاد و مەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.